ام كاتا تام باش لم وانه دا باس لا كورنيت دكين بلان بيش اوي بسن سر وانه كمان جاوازي نيوان كورنيت و كورنيت سيستم چي ام كورنيت سيستم بيش ترخون دو مانا لا دو نظام بيكاتوا بي سي اس و دي سي اس واتا نظامي جغرافي لغا نظامي هندسي بلان كورنيت بيكاتوا لا اكس و واي و زد واتا استين نورثين اليفيشن چون دا توانين كورنيت ولا بگرين بنز ريگا مانيا ريگا يكم جي بي اس ڕێگای دووەم تۆتال ستیشن، ڕێگای سێمان هەیە سمارت فۆن واتە مۆبایل نزیکەکان، ڕێگای چارەم مان هەیە ئینگرافت واتە فڕۆکە، ڕێگای پێنجەمیش مان هەیە ئەویش ڕێگای سەتەلایتە. لێرەدا ئەحداثیاتمان هەیە کە لە ڕێگە تۆتال ستیشن وەرگیراوە ئێکس وای زێد چۆن دەیگۆڕین وا هەروەها کە لەسەر پرۆگرامی جی ئای ئێس بیخوێنتەوە سەرەتا لێرە کۆپی دەکەین. لقد فايلك مدرس كل دوا ككاره كام لنا هم فايلة ده كام بويا كده لا راس ماسة كمان ده كينو بريجيش إكسل ده كينو بوي كاره كمان ببردمامي لسريب كين دواتر خانة يكي بطار دس نشان ده كيت بونو منا إيرا بيويست ليرة ده سيكن ليرة ده خش ده كمان تواو نيا شوێنەکانی گۆڕاوە پێویستە ئێکس وای زێد بەتەنها بمێتە بۆیە ئەم دوو بەشە لادەوەین واتە ڕێکخستنەوەی خشتەکان ئەگەر هەمووی کەوتە ناو یەک خشتە پێویستە یەک بە یەک بیکەیتە شوێنەکانی چونکە ئەگەر وای لێ نەکەیت ئیرۆر دەردەکەوێت لێرەدا ئەم بەشە لادەبەین دلێت ئەم بەشە لادەبەین سەیکەن نووسینەکان لە شوێنی خۆیان ڕۆیشتوون ئێرە ئەمە یەکەم ئێکسە دووەمیان وایە سێمیان زێتە دواتر دەچینە بەشی سێف ئاس لێرەدا فایلێکە دەبژێین فایلی ئەو فایلی کە کاری لەسەر دەکەین لەسەر دیسکتۆپ دامناوە بەناوی فایل ئۆرگ لێرەدا ناوێکی پێدەیت لە ناوێک لێرەدا پێویستە بە شێوەی سی سی ڤی ماس دۆس خزنی بکەیت دەبێت بەم شێوەیە بێت ئەگەر نا بەرنامەی جی ئای ئێس نایخوێنیتەوە لێرەدا لە ناو فایلەکەمان خزنی دەکەین دواتر دەچینە سەر پرۆگرامەکەمان لێرەدا ئەم خانان دەینین بۆ ئەوەی بزانین ئەو خانانی کە لە ڕێگە تۆتال ستیشن وەرەمان گرتووە شێوەی زەویەکە چۆنە بە شێوەی 3D لێرەدا خانەکەمان زیاد دەکەین کە لە ناو فۆلدەری فایل وۆرک کارەکەمان دانا بوو ئەم بەشە دەینین کە خالەکانمان تێیدا خەزن کرد ئێکس وای زێد دواتر کلیکی لای ڕاستی ماوسەکەمان دەکەین دیسپلەی ئێکس وای داتا دواتر خانە یەکەم ئێکسە دەبژێی خانەی دووەم وای خانەی سێیەمیش زێد دواتر ئۆکەی دواتر دەتوانیت ئەمەی خوارەوە لا ببەی واتە ڕیمۆڤی بکەی دەین سەرم خاڵە لێرەدا پێش ئەوەی بچینە سەر تول بۆکس پێویستە خاڵەکانمان ئەم خاڵانەمان بە شێوەی شێپ فایل خەزم بکەین بە شێوەی شێپ فایل بۆ ئەوەی لە تول بۆکس زیادی بکەین لێرەدا دەچینە بەشی داتا سەرەتا کلیک لای ڕاستی ماوسەکەمان دەچینە بەشی داتا دواتر ئێکسپۆرت داتا لێرەدا شوێنی خەزنەکردنەکەمان هەڵدەبژێرین بۆ نمونە تۆ لە کوێک کار دەکەیت لەوێ خەزنی بکە بۆ ئەوەی بە ئاسانترین شێوە بیدۆزیت دەتوانیت لێرە ناوێکی پێ بدەیت بۆ نمونە پۆینت بە شێوەی شێف فایل خەزنی بکە دواتر سێف ئۆکەی ئێستا خەزن
ليه لا زين يا باشي تول بوكس تصور انك انت على بيته اما باشي تول بوكس سايكن ارك تول بوكس ده زين يا باشي 3D analyze tools create again دوات ده زين يا باشي data management باشا زين يا باشي تين ليه ده زين يا باشي create تين ليلة الخانية كم شويني خزن كردن هلا بجيت موفا لي كان يسلك لو بشا دايما وناوي كي بيبدا اي وان بس وان منا خالي دوم زونا كهلا بجيت بيقومان نظام هندسية يو تي ام دبليو جي اس ليلة سنة بشي نورث زوني سي وارت هلا بجيت اوكي باشن لخانه سیم پیش است شی فایلی که من درست کرد به خاله کن دستیم شی فایل از زیاد دکین که من آی پوینت درست میکرد و پیشتر آد دکین لیر دادلین اوکی است او خاله کن که لرگه تو تاسیشن ما وقت تو برشی اوی 3D در دکه سهاره دکین سيكا سيكا استا خلقنا من مشيوي 3D تركوت سيكا أموانش من بكوتات بهواي سود بين بوكس تابيان